لە شارۆچکەی پیرمام و لە کەشێکی سارد و باراناویدا نەورۆز بووە میوانی پێشمەرگەی هەولێر لە میانی یاریەکانی جەولەی دووەمی قۆناغی کۆتایی خولی نابی پێشمەرگەی کوردستان. هەرچەندە پێشمەرگەکان لە جەولەی یەکەم بەرامبەر کەرکووک دوور لە یاریگەی خۆیان براوە بوون و سەرجەم ئەگەرەکان بەو ئاراستەیە بوون لەم یاریەش براوە بێت، بەڵام پێچەوانەی پێشبینیەکان نەورۆز بە ئاستێکی بەرز دەرکەوت و گەیمی یەکەم بە تەواوی مەترسی بۆ سەر گۆڵی پێشمەرگەی هەولێر دروست کردبوو. ئەگەر ئازاتی کاوە حەسۆی گۆڵ پارێزە سووریەکە نەبووایە، ئەوان نەورۆز هەر لە نیوەی یەکەمەوە یاریەکەی لە بەرژۆندی خۆی یەکلادە کردەوە. جێمی یەکەم هیچ گۆڕانکاریەک بەسەر ئەنجام یاریەکە نەهات. لە نیوەی دووەم پلانەکانی یاسین مەنافی ڕاهێنەری نەورۆز سەرکەوتووتر بوو لە پلانەکانی سەمیر بابۆی ڕاهێنەری پێشمەرگەکان، بۆیە هەوڵەکانیان بەرهەمی هەبوو. لە ناوەڕاستی ئەم جێمە بەهائەدین بەکر گۆڵی پێشکەوتنی یانەکەی تۆمار کرد و چوارەم گۆڵیشی کردە بەشی خۆی لەگەڵ یانەکەی، دوای ئەوەی بۆ ماوەی 113 ڕۆژ گۆڵی تۆمار نەکردبوو. زۆری پێنەچوو پێشمەرگەی هەولێر لە ڕێگەی هێرشبەرەکەی عەمار فازڵ گۆڵی یەکسانبوونی تۆمار کردەوە و یاریەکەی هێنایەوە خاڵی سەرەتا. هەرچەندە پێشبینی دەکرا یاریەکە بە یەکسانبوون کۆتایی بێت، بەڵام زیاد عەبدوڵا کە تازە هات بۆ نێو یاریگا جارێکی دیکە بە لێدانێکی سەری جوان یانەی نەورۆزی میوانی پێش خست و هاندەران یانەی شارۆچکەی پیرمامی بێدەنگ کرد. بە منجامەش یانەی نەورۆز بووە خاوەنی سێ خاڵ یاریەکە و کۆی خاڵەکانی گەیاندە چوار خاڵ و بە شێوەیەکی کاتی هاتە پێشەنگ. جیاواز لەوەی پێشبینی دەکرات یانەی نەورۆز لە سێم ڕۆژی جەژنی نەورۆزدا ئاگرەکەی بەتینتر کرد و لەسەر حسابی پێشمەرگەکان سێ خاڵی گرنگی دوور لە یاریگای خۆی لە شاری سلێمانی وەرگرت. ڕکابەریەکانی قۆناغی کۆتایی خولی نابی پێشمەرگەی کوردستان تا دێت بەهێزتر دەبێت. ئاری عەبدوڵا، کێ ئێنێن؟ هەولێر.